او گرانیش اخیر گرانی دانشنی کاکڕەوەندی سەباح منتکە بە هیوام ئینشەڵڵا سیدیە خۆش دەرچێ و ئەم تراکەش بێتە جێی ڕەزامەندی هەموو لایەک هەموو منتکەکان بە یادی کاکە شوانە ڕومانە دۆستی من و کاگەڵمەت بە یادی مامی کاکەڕەوەند راید عباس هەدمێنی ئینشەڵڵا هەرەوەی وەلە بەراو بەشتە دەمرم ڕێکە وەک حەیزەرانی لە بەراو زوڵفەت دەمرم ڕەشە وەکو قەترانی زوڵفی بەخشا بەخشانە ئاڵۆزە لە سەرشانی لە بەراو برایەت دەمرم قەوسە وەکو کەوانی وەلە بەراو مەفکەت دەمرم خڕە وەکو پنجانی ئاوات و ئارەزوومە ماسکەم سەری کوڵمانی خۆشە لەگەڵی جوربی شەوێ لە بن بەتانی خۆشە لەگەڵی جوربی شەوێ هەتا بەیانی هەموو شەوێ دەجاران خۆمەکەم بە قوربانی دوێنێ چاوم پێی کەوت لەسەر جادەی ئەلبانی شاک و شۆنیم لەگەڵ کرد پێم گوت بۆنی گەرانی وەکو جاران نەماوی ڕەنگ زەرد و پەرێشانی دەیگوت کەی دێیە داوام ناخۆشە چاوەڕوانی هەڵم دەگرم و دەڕۆی دەی بەمە سولەیمانی ڕابەری سەباح منتک خۆم دەبم بە قوربانی هەولێرت بە قوربان بێ تایبەت گوندی لوبنانی جێبڕانە هەدوادار دەکەم سنوور عاشقت بم دوور بە دوور هەدوادار دەکەم سنوور عاشقت بم دوور بە دوور ماقا پێکەنی نەکەت خۆشە لە ساز و سەندور لە بەڕ ڕوخسارت دەمرم دەدرەو شێوەک مانگ و نور حەز دەکەم لەگەڵ بابت ببینە زاوا و غەزور شێت و دیێوانەی تۆمە وام لێ مەکە شێت و شور هەولێرت لەسەر گێڕم هەتادی بەگە و مەخمور دێمانی بە قوربان بێ لەگەڵ دەشتی شارە زور کفری و گەلارت قوربان تامەتی قەیباوە نور ڕەوەندی سەباح مەتیک ئەو ڕۆدە بەڕەحیم پور پایەدار بێ کاگرابەر باشی بۆ ڕەیس ژمور مەمنونی کاگرێبەرم دانیشتووە لە حزور بندی مامەڕازدەرە دەیدوێنم دوور بە دوور زانیار گەل جوانی لێدە بەزەڕ بوو نایە و سەمتور بەزەڕ بوو نایە و سەوتر ڕێک هەوە هەرەوەی شاکاڵی شاو شەهێنم ئەگەر ئەم ساڵە بمێنم شاکاڵی شاو شەهێنم ئەگەر ئەم ساڵە بمێنم لە کەربەلای عەشقی تۆ کوژراوم من حوسێنم سوونەدایەت الکورسی بۆ باڵاکەن دەخوێنم ڕەوەند دەڵێن دەرناینێ ناشاروازی لێ بێنم مەمنونی کاگرێبەرم حماسەی ناخولقێنم ئەوە تەسویرم دەکاو دەشت لێدای دەبەزێنم 5,000 دایکەم تر بێ سەر و پرشت دەردێنم قوربانم کاکەڕەبەر
غوس بۆش بە حاڵم نازانی هاوار حەزرەت غوس بۆش بە حاڵم نازانی دەیدەن بە شادومانی بەڕێک و پێک و جوانی لە ژیانمدا بێم نەدەبا تاو ڕۆژەی دەیتوانی هەی بەهێز و خۆراگر بە وەک ڕۆڵانی کۆبانی یەک بە یادی سوورەیە هەتا هەی بە سوڵتانیە هەی سڵاو لە شاری هەولێر لەسەر ژەمەندکەکانی گەعدەی کاکە ڕەوەندە دانیشم لە هاوشانی بە قوربانی ڕەوەند بێ سەد قەرەزی سلێمانی هەی ڕووی لە پیاوی نامەردا ئەو زەمان و زروفە منت بەسەر کەس ناکەم خوا ڕەحیم و ڕەوفە هەی ڕووی لە پیاوی نامەردا ئەو زەمان و زروفە منت بەسەر کەس ناکەم خوا ڕەحیم و ڕەوفە هەی بەعزیە کەس بۆ زاویە دلای وا بێ معروفە بەسە تاکەی بمێنێ عەی بە ئەم تەسەڕوفە بێلانە شاک بناسن لە هونەر فەیلسوفە هەی ئەو سەدە چێ بۆ مەکتەب شێتە بم تا دێتەوە قوربانیە و مامۆسام دەرزی پێ دەڵێتەوە هەی قوربانیە و کتێبم ئەو سەدەی خوێنێتەوە خۆ من جاسەی بۆ دەکەم بەشتم زوو بگەڕێتەوە هەی بۆم لێ دەهێوە شێواش تا قورگم دەبێتەوە ئەمە ئاخیرم بەندا دەفتەرم کۆ کردوتەوە هەی ئاگای لە کاگڕێ بەربێ ئاگای لە کاگڕێ بەربێ شەقەدریکانیکەوە لەگەڵ مامە ڕەواندا مونەسەبەیمانەوە لێرەش بەیادی ڕابەر بەو خۆی باری سەرمەوە کاگڕەزبەر و کاگڕەوزەر سەرکەوتو بن پێکەوە بەندی کاکە سیاکۆیە گراری دەکەمەوە ئەوەش کاکەم بابێڵە دانیشوە لە دەکمەوە شەق بدا لە هەر بەردێ دەیکا بەشل کردەوە هەی مەسەلەی کۆنی کووردە نابێ بیرم بشتەوە ئاوێ بخۆم لەکانی قەت بڕی ناکەمەوە هەشکە شاکەم لەگەڵ کا بیزاری دەدەمەوە